گۆپاڵی دەسی ئەوانە ئێمەین، بۆ تیری بەڵا نیشانە ئێمەین، خۆیان لە گەڕ و هەرایە دوورن، کورد بەند و کلیلی سەر سنوورن، یەک هێرشێ بۆ سەری دی بێنێ، هەر کوردە دەبن شەڵاڵی خوێنێ. ئازایی و بەخششێ بپرسی، مەردایەتی و دڵ و نەترسی، هەر بۆ کوڕی کوردسان هەیە و بەس، نەدراوە لەبەر ئەوان بەشی کەس، هێندەی کە بە جەرگ و دوورە ترسن، کەمتر لە بەیەک گەیین دەپرسن، کەس بۆ کەسێ نابێ چاو دەبەر بێ، هەر کەس دەیەوێ زل و لەسەر بێ، لەم سەر ڕەقیە و دەماری زلیان، بێگانە دەبن سواری ملیان، هەر خۆیەتی زل کەوە و ڕەش و بۆر، هەر بۆیەیە بوونە هێزی خۆخۆر. کوردیش کە ببایە یەک دڵ و دەست، دەستیان دەکەوت ژیانی سەربەست، تورک و عەرەب و عەجەم سەروبەر، بۆ ئێمە دەبوونە عەبد و نۆکەر، پەیدا دەبوو باو و گەورەیی ژین، ناومان دەرەکرد بە بیر و زانین، جیاواز دەبوو گفتی پاک و ناپاک، پڕ نرخ و بەڕێز دەبوو شتی چاک.